أنا برش ما بي هاتوين بۆ کوێستانەکانی حەسار ڕۆست کوێستانەکانی گوندی ڕۆستێ لە ژێرچیای حەسار ڕۆستین هاتوین هەندێک لە کاتی وەرزی ڕنینی جێوژە هەندێک جێوژ لێ بکەینەوە بۆ ماڵەوە لەگەڵ چەند خۆشەویستێک تەوەن جێوژ لێرە تا حەدێکی لێیە هەرچەندە گەلێک زۆر نییە بەڵام باشیشە و چوار جۆر جێوژمان هەیە لێرە جێوژێک مەیلە و ڕەشە پێی دەڵێن باراو کە ئەوە ناخورێ و دائیم پێی تووشی زگ ئێشە و ئەوانە دەبی و جۆری دووەمیان ئەو جێوژە سۆرەیە کە جۆرێکی جوان و تامی خۆشە هەروەها جێوزی زەردمان هەیە کە دواتر دەیبینین ئینشاءڵڵا ئەوی جێوژێکی بەتام و خۆشە و نەوعی چارەمیان جێوژێکە کە مەیلە و پرتەقالیە ئێستا ژەوە بارانە و جێوژما کردیە خۆش بۆ بڕە خۆش بەس بڕەچی مایە بەس هێشتا هەندێکی مایە پێڕاگە بەس خۆشیش بۆ ئێستا هەندێکیان خاستن سۆرەکە خۆش بۆ زەردەکە بڕەچی مایە شێوازی بەکارهێنانی جێوژی ئەوە میوانە کە دێ لە پێشی دادنی وەکو شەو سەرە دەخۆی مندار کەیفیان پێ دێ خەرک دەخوا خۆشە جێوەز میوەکی خۆشە بەڵام خوارێ وانە تایبەت هەرگونا هەستە دەکیاوەتە